ناجار یا خەبا شێر. کەسێتان کەشەوا یارێ لە خزمەتە. یاخوا سەلامە بێ. ئەرێ دەخوا پیشان بێ. تا دووبانی دڵخۆشم. پارەکە ڕیش بوو. کاک ئەحمەو چۆنیت؟ ئەحواڵە باشە شکور. ئەم جارە باشتری. یاخوا بەخێر شەهر. یاخوا باش بی. یارویش ببی. ئەم گوڵەشمان هێناوە بۆ تۆ دەست دیاری دەزگای میدیایی کۆباسە. یاخوا بەخێر بی. خوا سەلامەت بی. هەر گوڵەکە دانێ. ئێستا تەندروستی چۆنە؟ باش. باشی شکور. لەخوا بەرجە. حاڵ و ئەحواڵە باشە؟ باشم لەخوا بەرجە. جارەکەی تر نەتەتوانی قسەم بۆ بکەی، سەبێ قسەی خۆشم بۆ بکەی. خوا بەخێر شەر چاوم عەزیەتان کێشە. خەڵک پێی ناخۆش بوو ئاوا نەخو با بڵێن تووشی ڕووداو بوویت و ئاوا بێتاقەتی هەمووی دەم بەخەندە و بە قسەی خۆش تۆیان دیوە. یاخوا بەخێر دادە گیان عەزیەتان کێشە. یاخوا سەلامەت بی. لەش ساغ و ماڵتان ئاوا. سەلامەت بی. ئێستا چیت هەیە بۆ بینەرەکانە بۆ ئەوانەی کە هەواڵتە پرسن؟ ساڕێژمێ بۆ هەموو. سڵاو ڕێزێ بۆیان. هەروە. یاخوا بەخێر لەسەر چاوەکانم عەزیەتیان کێشام گوڵم ئەو دیاریشم وەر یاخوا لەشان ساقی و عەزیەتیان کێش. چی خۆشمان بۆڵێ ئێستا لەبەرەوەی کە ئیتر چاک بوویتەتەوە ئێستا باشە قاچت ئەڕۆی دەتوانی هەڵسوکەوتی پێ هەر ئێشەکەی ما هەر ئێشەکە دانێکمان بۆ ناڵێ. کڵا وزاری با قژی تاری هەلارۆ ناجار یا خەبا شێر. یاخوا سەلام. ئەمە دیاری دەزگای میدیایی کۆباسە داوای پارەت کردبوو ئەمە دەزگای میدیایی کۆباسیش دیاری خۆیان بۆ ناردی. یاخوا لەشان ساقی و عەزیەتان کێشەوا یارێ لە خزمەتان. یاخوا سەلامە بێ. ئەرێ دەخوا پیشان بێ. ئەی گۆرانێکی تری هەیە جاسڵ چوچانیڵە هین لەیلی باوە لەیلی. باوە لەیلی باوە لەیلی کەسێ نەمێن و لولی جوو. تا چەنە دڵخۆشە بی ئەگەر پارە بوو؟ هەتا دووبانی دڵخۆشم. هەتا دوو بەیانی. دوو بەیانی ژەبێ پارەت بۆ بێنەوە دڵخۆشە بی؟ ئارواڵا یاخوا لەشان ساغ. پارە دڵخۆشیێنێ؟ قابلە پارە چاخ. پارەکە ڕیش بوو. زۆر بێ؟ هەتوا دەرنەچێ لاچ. با دەرنەچێ. بۆ؟ یاخوا بەخێر شە چاوەکان.